بڕیاردا کە بەشداروی لەم کارە شانوویە. ڕاستەکەی ئەوەیە نزیکەی ساڵ و نیوێک دو ساڵیشە زیاتر لەگەڵ مامسە کارۆخ ئەو بیرۆکەیەمان هەبوو کار ئیشێک بکەین. ئەمنیش بەڕاستی وەکو حەزی خۆم لە لایەک و وەکو لایانی هونەری و هەرو وەکو مێژووی هونەری بۆ خۆم پێم وایە کارێکی باش دەکەم کە لە شانۆیە بەشدارم. هەموو دەزانی کە شانۆ هونەرێکی بەرزە و هەرم بەدایکی هونەرەکانیش دەناسرێت. ئەمە لەگەڵ مامسە کارۆخ بیرۆکەی کارێکمان هەبوو پێش چەند ساڵێک کە دڵنیام مەگەر ئەو کارەمان بکردبایە دەبووی چێک لە کارە هەر هەرە گەورەکان هەم لە ڕووی بابلین بابەت و هەم لە ڕووی تەکنیک چونکە ئەو تەکنیکی کە بەکارمان دەهێنا زیاتر لە 500 کەسی پێویست بوو کە هەموکو ئەکتەری سەرەکی وەکو کۆمبارس. بەڵام بەداخەوە هەندێک بارودۆخ بەسەر کوردستاندا هات کە هەمومان دەزانین هەموو شتێک ڕاوەستە. بەرداوام دەبی وەکو گۆران ساڵح لە کاری شانۆی لە تەمسیلکردن؟ ڕاستە وەکو گۆرانی بێژ زۆر زیاتر دەرکەتم، بەڵام زروفەکە وابوو ڕەنگە بۆ من ئاسانتر بێت کە کارێکی گۆرانی دەکەم یان کلیپێک دەکەم. ساقی پێکەم بۆ داگرە ئەمشەو ناخەم پڕاگرە. کامیان لە لات زۆر زۆر خۆشەویستە گۆرانی وتن یاخود کاری شانۆی؟ ئەمن هەر حەز و خولیایی منداڵی خۆم بۆ کە لەناو هونەر بتوانم جێگەی یەکەم هەبێت. شانۆ ئەوەی لە شانۆوە فێر بووم ئەوەی کە ئێستا هەم هەموو لە شانۆوە فێر بووم بەڕاستێکی. مۆسیقا لە لایمی زۆر زۆر گرنگە، شانۆش زۆر زۆر گرنگە و لە شانۆدا هەموو پێکاتانەی کە من حەزم لێ بوو دەتوانم کۆیکەمەوە پێکۆ کۆیتەمەوە. هونەرەکە بۆ من زۆر گرنگە. ئێستا دەرفەتێکی گونجاوە کە من وەکو شانۆ دەست پێ دەکەمەوە، بەڵام دەست پێکردنەوەکەش لە لای من ئەوە بووکە ئەگەر هەر دەست پێ دەکەمەوە دەبێت کارێکی تۆپ دەست پێ بکەم. پێشمای ئەو کارە کارێکی تۆپ دەبێت چونکە هەموکو نووسین و هەموکو دەرهێنانیش هەموکو ستافیش کە ئەو ستافێکە هەمومان پێکۆ کار دەکەین تەجروبەی زیاتر لە چەندین شانۆگەریان هەیە کە کارەکانیش هەمووی کاری گەورە بوون. هەموو خەڵک شاید ئەوە دەدا چونکە من لەبەر یەکشتیش زۆر حەزم کرد لەگەڵ مامۆسا کارۆخ ئیشکەین. ئەو جگەلەوەی وەکو کاری شانۆیی وەکو دەرهێنەرێک یان وەکو نووسەرێکی شانۆیی یان وەکو ڕێکخراگرێک بنموکە کار دەکا، بەڵام پێکاتەکانی دیکەش زۆر گرنگی پێدەدا لە بواری دیکۆر بنمونە لە بواری مۆسیقا کە هەم پێکاتی سەرچینە لەناو شانۆ. ڕێک وەک ئەو گڵۆپەڵام تێگەیشتنم داگیرسانێک و بیرکردنەوەم کوژانەوەیکی ترە، بەڵام لەوە تێناگەم بۆ دەبێ وا بم نەکوابم بۆ وابی ئافرین سەیوان، تۆ سەیری کوێیەکەیت؟ ئەوەی کە بمەوێت. ئەمن زۆر زۆر دڵخۆشم بە ئیشەکە وەکو ئەکتەری سەرەکیش بەشداری دوو کەسایەتی لەناو شانۆگەرێکە. بەڵێ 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 دوو کەسایەتی هەر ئەو دوو کەسایەتیەکە لەناو شانۆگەرێکە هەیە دوو کارەکتەری ڕێسی. سوپاس بۆ جنابت، سوپاس بۆ ئەم دەرفەتە. کاکسۆران چەند عارەبانە سوپاس. یەک لۆری عارەبانە سوپاس. سێبەرخان جنابت وەکو ئەکتەرێک لەم کارە شانۆیە کە هونەرمەند گۆران ساڵەتی بەشدارە، چه هەستێکت هەیە کە لەگەڵ ئەم هونەرمەندەیە تۆ ڕۆڵ دەژێڕی بەیەکەوە؟ ئەکید هەستەشی زۆر زۆر خۆشە چ لە ڕووی کاری شانۆیی و چ لەگەر کا گۆران کە ئیشەکی مشتەرەک بکەین هەستەش خۆشە بیتنەوە. ئەگەر ئەو هەستە زۆر زۆر خۆشتر و زۆر زۆر خۆشتری شەبین ئەگەر ئیشەکی باش. تۆ یەکەم کارتە یەکەم کاری شانۆیە کە بەشداری؟ نانا لە سێ کاری دیکەی شانۆیی بەشدار بوومە. ڕەنگەم لە هونەر نەم خوێندبێ بەستی ترەوە بە هەرەیەەکە. من کۆلێژی کارگێڕی و ئابووری بەشی ئامارم تەواو کردووە. ڕەنگە ئەو بواری ئێستاش کاری تێدا دەکەم زۆر دوورە لە هونەر. بەردەوام دەبی؟ ئەکیت ئیشاڵا. چۆنە وەکو دەرهێنەرێک هونەرمەند گۆران ساڵحت وەکو ئەکتەر هەڵبژێرا؟ نواندنی گۆران ساڵح ئەگەر با تەرکیز لەسەر ئەو بکەین لەوە دەست پێ ناکە پێشینەیەکی کە لە منداڵانەوە دەستی پێکردیا کەواتە ئەو ئەمە سوودمان لەو بینیە لەوەی کە بتوانین تاقی ئەو خزمەت بە ئیشەکەی بگەینی. ڕاستەویش سەر لە نوێ باڵین ئاشنایەتی پێ ئەکات و لەناو مەسرح چکەوەک خۆ گوتەنی نزیکەی 13 ساڵێک دابڕایە. یەکەم جارێکە گۆران لەگەڵم نیشی کردیا بە حکمی کاری تەلەڤیزۆنیشی کەسێکی تەکنیکاری عاقڵە حتا لەو کلیپانەی کە بشی بینی هونەرمەندەکی بە سەلیقەیە. ئەو خاڵە هاو بەشانەیە کە ئەمە هەردووکمان لە پامێکی هونەری دەمانەوێت دەری بخەین. زامن لە شانۆ ئەو لە هونەری موزیکی هان گۆرانی هەوڵماندایە پەیامەکانمان لێک نزیک بن، نەک هەوڵماندایە پەیامەکانمان لێک نزیکن. لەبەرو دەتوانین لەناو یەک مەنزەر بکوڵین، ئەوەیە مەسەلەکە. تەواوکەر نا تەواوکەر نا تەسەوڕ دەکەم بەس پەرواز تەواوکەری ویە.
بلام وكو روح وكو ضال فعلا معها والله شيء زور باشين وتي خالتي اجتماع زور باشا لقال يكتر ام كارشانو كاي كان هي سبونسرك ثاني بالبشتك ثاني تاوك استاو درجه ما نكرتو بلام دميام لو هيك سبونسر بيت وابر ريال لا بدايتي فيستيفالي نيو دوله الشانو كلا شاري هولير مانج دو اصلا ما يشكر يكمل ما يشو ما يشبي بابلين قص كان قصا كان هذا غرساي بس أرنبي بم أسلم